یەکەم، ئاساییە کە هەموو هێزە کوردستانیەکان و وتەبێژی کۆمەڵە کۆمەڵی مافی ئیسلامی دەستووری ڕایگەیاند، لە و بەغدا شەڕ بۆ پلە و پۆستی هیچ کەس کۆمەڵە ناکەن، مافی بنەڕەتی بەڵکو شەڕ بۆ ماف و پشکی کورد و فەرمانبەران دەکەن، بە ڕەواشی نابینن هیچ لایەنێک شەڕ بۆ مافە حزبی و کەسیەکانی خۆی بکات. ڕێبوار حەمەد ئەندامی ئەنجومەنی سیاسی و وتەبێژی کۆمەڵی ئیسلامی لە میانی بەرنامەی ئەمڕۆی کەناڵی ئاسمانی پەیامدا ئاماژەی بەوەشکرد، دەکرێت کەسانێکی ئەکادیمی بە توانای خاوەن پێشینەی باش نوێنەرایەتی کورد لە حکومەتی عێراق بکەن. نا ئێمە بە وازحی وتومانە نە ئێمە خۆمان نە بۆ هێزە سیاسیەکانی کەسی بە ڕەوا نازانین کە با بڵێین شەڕەکە لە پێناوی کەس و لە پێناوی پۆستی کەسێک بێ هەرێمی کوردستان و خەڵکی کوردستان کەفاعاتی زۆری هەیە خەڵکی زۆر خاوەن بە توانا هەیە خەڵکێک هەیە کە هەم ئەکادیمی هەم خاوەن خیبرەیەکی زۆر لە هەموو بوارەکانی کارکردندا. نا ئێمە باوەڕمان وایە کۆمەڵی ئیسلامی ئەکرێ هێز و لایەنە سیاسیەکان هەموویان کۆدەنگ بن کە کۆمەڵی خەڵکی ئەکادیمی خاوەن توانا تەمسیلی کورد بکەن بەڵام کێ ئەم مافەی هەیە خەڵکی کوردستان و هێز و لایەنە سیاسیەکان و نوێنەرانی کورد لە بەغدا ئەما ئەوەی کە کۆمەڵی ئیسلامی لە پێناوی حزبێک لە پێناوی کەسێک لە پێناوی شەخسێک نەک بۆ خۆی نایکا بۆ هیچ هێزێکی کەش بە ڕەوای نازانێت ئەمە بکات. لەسەر بەشداریکردنی کۆمەڵی ئیسلامی لە کۆبوونەوەی سەرۆکایەتیەکانی هەرێم و لایەنە سیاسیەکان ڕێبوار حەمەد وتی، کۆمەڵ هیچ کات گفتوگۆ و دانوستانی ڕەت نەکردۆتەوە، مەگەر ئەو دامەزراوانە ناشەرعی و نایاسایی بووبن. جارێ بە نسبەت بەشداریمان لە کۆبوونەوەکانی سەرۆکایەتی هەرێم، چ ئەوەی کە لەسەر ئاستی کەسی یەکەم و چ لەسەر ئاستی ئەو کۆبوونەوانەی کە تایبەت بە بەغدا کراون، ئێمە بەشدار بووین، یەک بۆ ئەوەی کە بە ڕوونی هەڵوێستی خۆمان بڵێین، کۆمەڵی ئیسلامی لە هەر کۆبوونەوەیە بەشدار بووبێ بە وازحی هەڵوێستی خۆی وتووە لەسەر هەموو پرسەکان و ئێمە باوەڕمان بە بێنی ئەوەیە کە ئەم هێزانەی لێرە لە هەرێمی کوردستان بەیەکەوەن و کارەکەن، ئێمە هیچ کاتێک لە هەستیارترین قۆناغەکانیشدا گوتوومانە ئێمە دیدار و کۆبوونەوە و گفتوگۆمان ڕەتنەکردۆت و ئیلا لە هەلومەرجێکدا نەبێ مەسەلەی یاسایی بوون و ناشەرعی بوونی دامەزراوەکان لە ئارادا بووبێ ئەو کاتی ئەو دامەزراوانە شەرعیەتی قانوونی و یاساییان نەمابێ. باش. ئەوە ئەو کاتەکانی کە ئێمە بەشدار بووین و باسیمان کرد و کە ئێمە لەگەڵ گفتوگۆین لەگەڵ ئەوەین بە حەتا ئەو کێشانەش کە هەن لە ڕێی گفتوگۆ و دیدارەوە چارەسەر بکرێت، وەکو ستراتیجێک، وەکو مەبدەئێک ئێمە بەشدارەبین و قسەی خۆمان ئەکەین، هەڵوێستەکانی خۆمان ئەڵێین. وتەبێژی کۆمەڵی ئیسلامی ڕەخنەی توندی ئاڕاستەی کابینەی نۆیەمی حکومەتی هەرێم کرد و وتی، هیچ هەنگاوێکی دڵخۆشکەری بە ئاڕاستی چاکسازی نەناوە و ئەگەر بەم شێوە بەردەوام بێت ئەوا دەرەنجامی لە کابینەکانی پێش خۆی باشتر نابێت. من زۆر بە ڕاشکاوی لێرە ئەیڵێمەوە تا ئێستا هیچ هەنگاوێکی دڵخۆشکەر نییە لەم حکوومەتە بۆ چاکسازییەکی ڕیشەیی و ئەم حکوومەتە گەر بەم شێوەی ئێستا بڕوا درێژە پێدەری هەمان کابینەکانی پێشووە و ئەو چاکسازیانە نەک چاکسازی ڕیشەیی نەکراوە هەنگاوەکانی چاکسازی یعنی ئەوەندەی کە بەڕاستی بەشێکی خەڵەتاندنی ڕای گشتی هێندە هەنگاوی بنەڕەتی نییە و خەڵکی هەرێمی کوردستانیش ئەزانن و هیچ ئیرادەیەکی جدیش ئێمە بۆ چاکسازی نابین و گەر بەو شێوەیەش هەنگاو بنێم حکوومەتە ڕەنگە ڕووبەڕووی زۆرێک گرفتی گەورەتر بێتەوە لە لە حکوومەت لە کابینە کابینەکانی پێش خۆی. هەروەها لە وەڵامی ئەو پرسیارەی کە دەبێت ئەولەویەتی کورد لە بەغدا چی بێت، ڕێبوار حەمەد وتی، بە بڕوای کۆمەڵی ئیسلامی، مووچەی فەرمانبەران، بەشە بودجەی هەرێم، شایستە دارایەکان لە پارەی گەنمی جوتیاران و مافی هێزەکانی پێشمەرگە، گەڕانەوەی ناوچە جێناکۆکەکان و جێبەجێکردنی مادەی 140 دەبێت ئەولەویاتی گفتوگۆی هەر شاند وەفدێکی هەرێم بێت لە بەغدا. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام.